داوای گۆرانییەک بە دەنگی میرا و دینا دەکەین. ویستم تۆ بیرچێتەوە، زۆر هەوڵم دا چیرۆکە ببرێتەوە. ئەم چیرۆکە برایەوە لە تەمەن ماسرایەوە. درۆناکەم چۆمە ژوانی زۆر خانم لە زۆر پەنجەی تراڵانم پەنجەکانم بڵاو ئێستا هەستم نییە، هەستم نییە، هەستم نییە. بڕوا بکە و مەزانی دەستم نییە، بڕوا بکە و مەزانی هەستم نییە. ئاخ من نەچۆمە ژوانی کەس، دەستم نەبرد بۆ دەستی کەس، خۆمم نەخستە سەرسەوە لە ناو دەستی ئەموو ئەوە. دوم لە لای زۆر کەس دانە تا تۆی لەبیر بباتەوە، شەوانە بەر لەوەی بنوم ئەهاتەوە، ئەهاتەوە. تکاکەم تکامەکە لەوە زیاتر ختامەکە.